بەڵێ ئازیزان لەگەڵتان بەردەوامین لەم تەوەرەی پرۆگرامەکەیا باس لە خۆ کۆنترۆڵکردن و کاریگەری لەسەر ژیان کردنمان ئەکەین تا چەند ئەتوانین ئێمە خۆمان کۆنترۆڵ بکەین و خود ئاگایی لە نێو ژیانی ئێمەدا تا چەند پەیوەندی بەوە هەیە کە خۆ کۆنترۆڵ کردنمان هەبێ خۆ کۆنترۆڵ کردن بە گشتی چییە گفتوگۆی ئەم تەوەرەکەین بە میوانداری زۆر بەڕێز ئاسۆ کامەران ڕاوێژکاری دەروونی کاک ئاسۆ سڵاوت لێ بێ بەخێر بێیت. زۆر سوپاس سڵاو لێوەش بێت. زۆر بەخێر بێیت. با سەرەتا پێناسەیەک بکەین بۆ خۆ کۆنترۆڵ کردن، پێناسەی بەڕێز چییە بۆ خۆ کۆنترۆڵ کردن؟ سەرەتا دەستخۆشی بەرنامەکەتان لێکەم. خۆ کۆنترۆڵ کردن بەو واتایەیەت کە بیرکردنەوە و هەستەکانت لە دەستی خۆتا بێ. واتە بە شێوەیەکی ئۆتۆماتیکی بیرکردنەوە و هەستەکانت ئیش نەکەن. کاتێک ئەڵێین خۆت کۆنترۆڵ بکە، خۆت مەبەستمان لە چییە؟ مرۆڤ لە چوار شت پێکهاتووە، لاشە، بیرکردنەوە، هەستەکانی، وزە. خۆ کۆنترۆڵکردن بەو واتایەیەت هەستەکانت بە ویستی خۆت بێ. بیرکردنەوەکانت بە ویستی خۆت بێ. نەک بە بێ ئەوەی کە تۆ ویستت هەبێ توڕە ببیت، بترسی، خەمبار بی، زۆر بیرکردنەوەت هەبێ. ئەمە پێی وترێ خۆ کۆنترۆڵکردن کە ڕەنگدانەوەی لەسەر هەڵسوکەوتی ئەبێت. باش بەڵام بە ڕادەیەک دەربڕین دروستە وایە یان لە ڕووی دەروونیەوە ڕێگە پێدراوە بۆ نموونە من ئەگەر دڵخۆش بم بتوان بە ڕادەیەک دەری بڕم نە ئیتر زۆر ها کەسی وا بە دەنگی بەرز پێکەنی وەمانە ئەوەش نا یاخود بۆ نموونە گەر تووڕە بووم تا ڕادەیەک دەربڕینم هەبێت وایە واتە مەبەستم مەبەستم تا ڕادەیەک تا سنوورێک ئەمە دروستە لە ڕووی دەروونیەوە؟ ئەگەر بۆ نموونە ئێمە پەرداخێک بێنین پڕ بێ لە ژەهر و پەرداخێک بێنین یەک تۆز ژەهری تیا بێ 1% ی تیا بێ باشە. ئەوەی کە پڕە لە ژەهر ئەگەر بە یەک جار بیخۆیتەوە ڕەنگە بتکوژێ بەڵام ئەوەی تۆزێکی تیایە ڕۆژی تۆزێکی لێ بخۆرەوانێ ڕەنگە دوێ مانگێ دوو مانگ چیو لێ بکا. هەر زەعیفیەکە وردە وردە وایە ئەیکوژێ. کەواتە بە هیچ جۆرێ نابێ هەبێ واتە نەک یانی ئێمە کەمێکە هیچ بێ. کاردانەوەیەکمان نەبێ لە بەرامبەر هەستەکانمانا من ئەگەر ئاساییە. توڕە بووم هیچی دەرنەبڕم هەرا بیکەمە خۆم؟ ئاساییە وەڵامدانەوە هەبێ بەس نەک کاردانەوە. ئێستا کاردانەوە پێوترێ reaction، وەڵامدانەوە پێوترێ response. کاردانەوە چییە؟ بۆ نمونە تۆ قسەیەک بە من ئەڵێی یا بارودۆخێک ڕووەیە، بەبێ ئەوەی من ڕەچاوی کەسی بەرامبەر بکەم، بەبێ ئەوەی ڕەچاوی شوێنەکە بکەم، بەبێ ئەوەی ڕەچاوی کاتەکە بکەم، یەکسەر کاردانەوەیەکم ئەبێ. نا بەڵام. کاردانەوە مەبەستم نەک ئەوەی کە تۆ بۆ نمونە بەسەر کەسەکە بتەقیتەوە، بەس مەبەستم ئەوەیە کە بە یەعنی خۆت دەربڕینێکت هەبێ. ئەوە پێی وترێ وەڵامدانەوە کە شتێکی زۆر باشە، بەڵام نابێ وەڵامدانەوەکە بە جۆرێک بێ دڵت خێرا لێبات، هەناسەت خێرا بێ، دەستێ بلەرزێ، چونکە ئەو کاتە واتە چی؟ واتە لە کۆنترۆڵی خۆت لە دەرچووی. کۆنترۆڵ دەرچوویت باشە. خۆی من لەگەڵ کۆنترۆڵی شانی، چونکە کۆنترۆڵ کردن واتە تۆ ناتوانی چارەسەری شتەکە بکەی، بەڵام ڕاتگرتووە. ئێستا بۆ نموونە ڤایرۆسی کۆرۆنا کۆنترۆڵمان کردووە وانە؟ بەڵام ڕەنگە چارەسەرێکی بنەبڕی بۆ نەکرابێ. کە کەسێ نەیزانی چۆن چارەسەری شتێ بکا کۆنترۆڵ یەکە، بەڵام ڕەنگە ڕۆژێ لە کۆنترۆڵ دەرچێ. لە جیاتیەوە توانی بڵێین بەڕێوبردنی خۆت، بەڕێوبردنەکە باشترە. بەڵام سەبارە بۆی کە هەستە ناخۆشەکان وەکو ترس و توڕەبوون و خەمۆکی و ئەمانە بە هیچ جۆرێک نابێ هەبێ چونکە ڕۆژێک تۆزێ توڕە ئەبی تۆزێ خەمۆکیت ئەبێ تۆزێ قەلەقیت ئەبێ ئەمە کەڵەکە ئەبێ کە کەڵەکە بوو ئەو کاتە ئەنجامێکی تری ئەبێ. باشە خود ئاگایی تا چەند پەیوەندی بە خۆ کۆنترۆڵ کردنەوە هەیە؟ خود ئاگایی بۆ مرۆڤ زۆر گرنگە ئێستا ئێمە هەموومان لێرە بە خەبەرین بەڵام چەنێک بە ئاگاین ئەمە مەسەلەیەکی ترە. بە ئاگایی واتە چی؟ واتە ئاگاداری ناوی خۆمم. واتە ئەو هەستەی کە لە ناخی منا هەیە بە بێ ویستی من دروست نابێ. دابەشکاری هەست و نەستەکەیە کە لە مێشکمانا هەیە. بەوەی کە ئاگات لێ بێ. سەیری، ئێستا مرۆڤ هەستی هەیە. ئایا بەدەست خۆیەتی کە هەستی پێ دراوە؟ نا. بەڵام لەم هەستە چی دروستەکەی بەدەستی کێیە؟ مرۆڤ توانای بیرکردنەوەی پێ دراوە. وایە بەڵام چ بیرکردنەوەیەک دروستەکەی بە دەستی کێیە؟ کاتێک ئەڵێن خودئاگایی واتە تۆ بیرکردنەوە و هەستێک دروست ناکەی کە لە دژی تۆ ئیش بکا. باش. بۆچی من ترسێک دروست بکەم، بێتاقەتییەک دروست بکەم کە هەستێکی ناخۆش بە من ببەخشێ؟ ئەمە پێوترێ بە ئاگایی. بەڵام ئەگەر کەسەکە ئاگای لە خۆی نەمێنێ، بێ ئاگا بێ، ئاڵێ تووڕە بووم، ئاگام لە خۆم نەبوو. ئەڵێ ئەو شتەم کرد ئاگام لە خۆم نەبوو. بەس ئەگەر تۆ ئاگات لە ناوی خۆت بێ، ئاگە و لاڵ سوکۆتەکەش دەبێ لەبەرئەوەی چۆن بیر بکەیتەوە وا هەست دەکەی چۆنیش هەست بکەیت وا هەڵسوکۆتەکەی ئێستا جار وایە تۆ کەسێکە بینی هەڵسوکۆتێکی ناشرینی هەیە بۆچی هەڵسوکۆتێکی ناشرینی هەیە؟ چونکە هەستەکەی ناخۆشە. بۆچی هەستەکەی ناخۆشە؟ چونکە بیرکردنەوەکەی چییە؟ بە جۆرێکی ترە. کەواتە ئەمی پەیوەندی بەیەکەوە هەیە. کە تۆ ئاگات لە خودی خۆت بوو، هەڵسوکەوتەکەشی بە جۆرێکی ترە بێ. بۆ ئەو خۆت بەڕێوەبردنە کەوتت لە جیاتی خۆ کۆنترۆڵ کردن ئەگەر ئەمە بڵێین دروستترە تەنیا پێویستمان بە خودئاگاییە یان نا فاکتەری تریشمان پێویستە؟ بێگومان کۆمەڵە شتێکی ترمان پێویستە یەکەم شت ئەبێ تۆ بزانی خۆت وەکو مرۆڤێ چیت ئەمە زۆر گرنگە خودناسی کە ئێستا من ناچمە ناو ئەو لایەنەوانێ بەڵام یەکەم شت لە بەڕێوەبردنەوە دەست پێکە. تۆ وەکو مرۆڤێ چوار ئامڕازت هەیە، لاشەت هەیە، بیرکردنەوەت هەیە، هەستت هەیە، وزەت هەیە. ئەگەر تۆ ئەم چوار شتە بە باشی بەڕێوە بەری، لە هەر شوێنێک بی و لەگەڵ هەر کەسێک بی، بە بەردەوامی دڵخۆشە بی. بەڵام ئەگەر نەزانی ئەم چوار شتە بەڕێوە بەری، هەر ئەمانە ژیانی تۆ لەناو بن. کەواتە یەکەم شت ئامڕازەکانی خۆت بناسە، بزانە کە تۆ لە چی پێکهاتووی. ئەگەر تۆ یەکەم جار کێشەکە داگنۆس نەکەی، دەستنیشانی نەکەی، چۆن ئەتوانی چارەسەری کێشەکە بکەی؟ کە زانی ئەم چوار شتەت هەیە، بزانە کێشەکەی تۆ لە کوێیە؟ ئایا لە هەستەکانتایە؟ لە بیرکردنەوەکانتایە؟ ئێستا لەناو کۆمەڵگایە ئەگەر لە ماوەی یەک خولەکا شتێ بگەیەنم، لەناو کۆمەڵگا ئەگەر کەسێک لاشەی کێشەی هەبێ لە ڕووی جەستەیەوە کێشەیەکی هەبێ بەم کەسە ئەڵێن نەخۆشە وانە ئەڵێن نەخۆشی جەستەیی هەیە ئەگەر بێت و بیرکردنەوەکانی کێشەی هەبێ ئەڵێن ئەم کەسە کێشەی دەروونی هەیە ئەگەر بێت و هەستەکانی کێشەی هەبێ ئەڵێن خەمۆکی هەیە بەڵام ئەگەر بێت و وزەی تێک بچێ ئەڵێن ئەوە سەحری لێکراوە ئەوە چاوی لێکراوە ئەوە دوعای لێکراوە وایە باشە بەڵام هەر یەکێک لەمانە بە شێوازی خۆی سیستەمی خۆی هەیە چۆن تۆ بتوانی ئیشی لەسەر بکەی واتە هەر خودئاگایی نییە خودئاگایی هەنگاوی یەکەمە بۆ پرۆسەکە. باشە چۆن هاوسەنگی بکەین لە نێوان کاری دروست و عەقڵانیدا بەرامبەر بە هەست و سۆزەکانمان؟ لە چ بوارێکی ژیانە هەر بە گشتی؟ بە گشتی. کاری دروست و عەقڵانی و هەست و سۆزیشمان هەیە چۆن هاوسەنگی لە نێوان ئەم دوانەیا بکەین؟ خۆی بە گشتی ئەو دوانە یەک شتن بەڵام کاریگەری و تامی جیاوازی هەیە بەس لە لایەنێکی ترەوە جیاوازن بامت بۆ ڕوون کەمەوەێ ئێستا گەر تۆ ئەگەر کوڕێک کچێکی خۆش بوێت یەکەم جار ئەوە موەستەی بەرامبەر بۆ کەسە نییە یان ئەگەر کچێک کوڕێکی خۆش بوێ یەکەم جار لە کوێ دەست پێکە بیرکردنەوە بەڵام زۆر بیرکردنەوە وردە وردە چی دروستەکە هەستە دروستەکە ئەگەر تۆ بتەوێ بیرکردنەوەت بەرامبەر بە کەسێ بگۆڕی ئەتوانی بە ڕۆژێ بە دوو ڕۆژ بیگۆڕی بەڵام ئەتوانی هەستەکەت بەرامبەر بە ڕووداوێ بەرامبەر بە کەسێ بەرامبەر بە شتێ بە ڕۆژێ بگۆڕی نا ئەبێ ئیشی بۆ بکەی تاوەکو لە ماوەیەکی دیاریکراو بگۆڕێ تەبعەن تۆ لە هەندێ لایەنی ژیانا پشت بە بیرکردنەوەکان تەبەسی کە پەیوەندی بە لۆجیکەوە هەیە کە پەیوەندی بە بڕیارەوە هەیە بۆ نمونە من ئەمەوێ سەیارەیەک بکڕم شوێن هەستەکانم ناکەوم بیر لەوە ئەکەمەوە مەکینەکەی چۆنە گێڕەکەی چۆنە واتە لۆجیکیەن بیری لێکەمەوە بەڵام بۆ هەندێک لایەنی تری ژیانم پشت بە هەستەکان مەبەستم واتە تۆ پێویستە بە هەردووکی هەبێ ئەگەر بێت و بەس پشت بە لۆجیک بەسی بەس پشت بە عەقڵ بەسی ناتوانی بژی هەر ناتوانی بژی وەرە لۆجیکیان بیر لە ژیانی خۆت کەرەوە هەڵەستی ئیشەکەت ئەکەی ئێوارە ئەڕۆیتۆ هەمان شت هەموو ڕۆژێ دووبارە ئەکەیتۆ بەڵام هەستەکانت پێتەڵێ ئەبێ خۆشەویستی هەبێ بۆ خۆرهەڵاتن بۆ خۆرئاوابوون بۆ پەپوولەیەک بۆ بەفر بارینێک وانیە بەڵام لۆجیکیان ئەمە هیچ سوودێکی نییە جا بەفرە بارێ بە من چی بەڵام هەستەکانم پێتەڵێن نا ئەمە دیوێکی تری ژیانە. هەر بەڕاستی سوودی نییە ئەم بەفرە لە ڕووە دەروونیەکەیەوە؟ بێگومان سوودی هەیە. سوودەکانی چییە؟ سوودەکانی ئەوەیە کە ئاسوودەیی بە تۆ بەخشێ بەڵام ڕەنگە بۆ هەندێک کەس زیان بێ واتە بەفرەکە وەکو خۆی نە باشە نە خراپە بۆ من و تۆ جوانە لێرەوە سەیرەکەی خۆشی لێ بینین. سە من ئەوەندە دڵم پێی خۆشە کە بەڕێزت هاتیتە ناو ستۆدیۆ من تەسویرم کرد ئەوەنە دڵم پێی خۆشە. بێگومان بۆیە بەڵام کەسێک کە بەتەما بێ ئەمڕۆ سەیرانێکی کردبێ بۆی ناخۆشە بۆ کەسێ لە ڕووی بازرگانیەکەیەوە بۆ بوارەکەی و ڕەنگە ناخۆش بێ واتە شتە گەردوونیەکان وەکو خۆیان نە باشن نە خراپن بەڵام بۆ هەندێک کەس بەپێی ڕۆژەکەی باشە بۆ هەندێک کەس خراپە ئەگەر دە سەعاتی ترم بەفرە بەردەوام بێ ڕەنگە حەز بکەی بوەستێ ئەنی مەبەسم شتەکە وەکو خۆی باش و خراپی نییە بەڵام. لایەنی کەسەکە و بوارەکەی کە بڕیارە کە کامیان. ژیانە کە بڕیار ئەیات کە ئەم شتە باشە بێت یا خراپە بێت. بیرکردنەوەی کەسەکە بەرامبەر بە شتەکە بڕیارەیە کە باش بێ یا خراپ بێ بیرکردنەوەکەیەتی. باش جا ئێستا کاک ئاسۆ من وەکو هاوڵاتیەک لەم کۆمەڵگەیە ئەژیم خۆتان ئیتر هەموومان لە ڕاستیا واقعەکانی ژیانی خۆمان و لەم کۆمەڵگایە ئەزانین یەک دنیا هۆکاری دەرەکیمان هەیە یەک دنیا هەواڵمان هەیە کە زۆری ئەو هەواڵانە تایبەتیشە بە ژیانی من و کارەکاتە سەر ژیانی من هەر ئەوە نییە کە بۆ نمونە هەواڵ بێت لە دەرەوە ئێستا لەم بارودۆخەیا من ئەمەوێت کەسێک بم کە بۆ نمونە بیرکردنەوەکانم باش بێت زۆر زیانم پێ نەگەینێ زۆر ڕەشبین نەبم و بتوانم خۆبەڕێوەبردنێکی باشم هەبێت ئێستا لەوانەیە کەسێک وەکو بەڕێزت زۆر کاری لەسەر خۆی کردبێت زۆر باش ئەتوانی خۆت بەڕێوە ببەی بەڵام بۆ نمونە من تاکێکی ئاسایم ناتوانم بەو ڕادەیە کارم لەسەر خۆم کردبێت یان کار لەسەر خۆم بکە من لەم بارودۆخەیە ژیانێکە هەیە چۆن ئەم ژیانە بەڕێوە ببم چۆن ئەم هەستانەی خۆم بەڕێوە ببەم ڕێنمایی بەڕێزت چییە؟ زۆر باش خۆی تاو منیش هەر لەم کۆمەڵگەیە ژیم. بەڵام سەیری. لەوانەیە ئیتر جەنابت زیاتر مەجالت هەبووە و گرنگی زیاترت داوە کارت زیاتر لەسەر خۆت کردووە بەڵام ئەگەر بە شێوەیەکی گشتی بتەوێت ڕەچەتەیەکی گشتی بپێچیتەوە چییە نووسی چییە ڵی؟ خۆی ئەگەر ڕەچەتەیەکی گشتی بەین لە ناوەڕۆکا هێشتا ئیشی زۆر ئەوێ بەڵام ڕەچەتە گشتیەکە ئەوەیە کە تۆ یەکەم هەنگاو بێ بگەڕێیتەوانێ بۆ خودی خۆت سەیری ئێستا خەڵک بۆچی ئەخوێنێت بۆچی بڕوانامە بەدەست ئێنێ بۆچی هاوسەرگیریەکە بۆچی سەفەرەکە بۆچی ئەیەوێ ئیشێک بەدەست بێنێ تەنها یەک وەڵامی هەیە ئەوی چییە لەبەرئەوەی کە دڵخۆش بێ ڕەنگە بڵێ ئەمەوێ خزمەت کەم ئەمەوێت زانیاری فێر بم ئەمەوێ پەیوەندی بەسم بەڵام لە ئەنجامە بۆچی شتێکە بۆیە کە دڵخۆش بم وایە؟ خوا لانشان نێجار لەبەر چاو چاولێکەری و شتە بێ. بێگومان وایە بەس لە بنەڕەتا لە بنەڕەتا شتەکە بۆچی ئەگەڕێتەوانێ یانی گەر سەیرێکی ژیانی خۆت کەی هەموو شتانی کە ئامانجی داناوە بۆی کە بەدەستی بێنی بۆچی ئامانجی بۆ داناوە چونکە پێت وایە ئەو شتە تۆزی ژیانی تۆ چی لێکا ئەیگۆڕێ خۆشەکە کامە گەورەترین هەڵەیە بۆچی ئەبێ تۆ جارێ دڵخۆشیەکە بدۆزیتەوە پاشان بێی هەموو شتانە بکەی ئەگەر من شتێکی گشتی بە خەڵک بڵێم ئەڵێم واز لە هەموو شتانە بێنە نەک بڵێی واز لە شتەکە بێنە مەیکە یانی لە ناختە چاوت لەسەرەوە نەبێ بەرامبەرەکە دڵخۆشی بکە پیشەکە دڵخۆشی بکە سەفەرکردنەکە دڵخۆشی بکە بگەڕێرەوە بۆ ناو خۆت تۆزێ بیر لە خۆت بکەرەوانێ بۆچی من ئەم ئەستانەم بۆ جۆرەیە بۆچی بیرکردنەوەکانم بۆ جۆرەیە تۆزێ لێپرسینەوە لە خۆت بکە ئەگەر شتێکی گشتی هەبێ شتێکی پێوترێ meditation meditation چییە؟ واتە تۆ دانیشی چاو داخەی تێڕوانینێکە بۆ خۆت دوسێ هەناسەی قوڵ هەڵەمژی سەرەکی ڕۆژەکە دەگۆڕێ تابەن ئەمە من ئاماژەیەکی پێم لە پشتەمەوە یەک دنیا شتی تر هەیە چۆن بۆ نمونە بە کەسێک ئەڵێی چۆن فێری زمان ئینگلیزی بم ئەڵێی تۆ جارێ ABCD فێر بە بەڵام خۆ ئینگلیزی هەر ABCD نییە بەس ئەمەش بەخوا هەر ئەو ABCD. meditation ە زۆر کاریگەری هەیە بەڕاستی من فەترێک ئەنجامەدا بەڕاستی کاریگەری هەبوو. بێگومان کاریگەری هەیە ئەویش کۆمەڵێ مەرحەلات و قۆناغی خۆی هەیە. ئێستا قورسی نەکەیتەوە لێمان بە زمانێکی سادە هەمووی دەرەقەتی بێت چی بکەن بۆ ئەم meditation ە؟ شتێکی سادە کە هەموو کەسێ بتوانێ بیکا، خۆم بەرپرسیارم بەرامبەر بە ژیانی خۆم. ئەگەر لەم ڕستەیە تێبگەیت زۆر یارمەتیت هەیە. ئەگەر توڕەم خۆم بەرپرسیارم، ئەگەر بێتاقەتم خۆم بەرپرسیارم، ئەگەر خەمۆکیم هەیە خەتای خۆمە، ئەگەر دڵخۆشم خۆم بەرپرسیارم. کە وتی خۆم بەرپرسیارم چارەسەرەکەش هەر لای کێ بێ؟ هەر لای تۆ بێ. بەڵام ئەگەر تۆ بڵێی نا هاوڕێکەم هۆکارە، حکوومەت هۆکارە، کەشوهەوا هۆکارە، ئەم دەرەجەی هۆکارە کە من بەو جۆرەم، ئێ تۆ قەت ناتوانی بگۆڕێی. بەڵام هەر لە ڕاستیشا خۆت هۆکاری. بەڵێ کەسێک قسەیەکی پێ ئەڵێ، بەڵام تێڕوانینی تۆ بەرامبەر بەم قسەیە واکا کە تۆ خەمبار بی یا نا. باشە کەواتە ئەتوانین بڵێین هەنگاوی یەکەم یا خاڵی سەرەکی بۆ گەیشتن بە خۆ کۆنترۆڵ کردن، گەڕانەوەیە بۆ خودی گەڕانەوەیە خۆت. بۆ خۆت یا کۆبوونەوەیە لەگەڵ خۆت یان گفتوگۆیە لەگەڵ خۆت یان لێپرسینەوەیە لە خۆت؟ بێگومان. لەبەرئەوەی هەتاوەکو ڕۆژی دوای من گفتوگۆ لەگەڵ تۆیا بکەم ناگەم بە ئەنجام. تەواو. ئێستا هەموو کەسێ شەوان دەمودانی ئەشوا وایە؟ ئێستا ئێوە شەوان دەمودانتان ئەشۆن خۆتان ئەشۆن یا کەسێ بۆتان ئەکا؟ مەبەستت ئەوەیە خۆم بەرپرسیارم لە بەڵێ. گۆڕانکاری دروستکردن لە ژیانی خۆما. پاککردنەوەی ناوەی خۆم و کەسەکانم وەک بیرکردنەوەم بە دەستی خۆمە. باشە. هیچ مرۆڤێک بەرپرسیار نییە بەرامبەر بەوەی کە من بێتاقەتم. واتە کەس ناتوانێ من ڕزگار کا؟ مەگەر خۆم. سەداسەد چونکە دوو جۆر ئازادی هەیە یەکەم پێوترێ ئازادی ناوە وەک بیرکردنەوە و هەستەکانم کەس ناتوانێت تەداخولی ئەمە بکا دووەم پێوترێ ئازادی دەرەوە ئازادی دەرەوە واتا چی واتا بۆ کوێ بڕۆی چی بکەی چی نەکەی چی لەبەر بکەی ئێستا کە من هاتم بۆ ئێرە وتیان چاکەتەکە و لابە ئەمە ئازادیەکە وایە چکە وا جوانترە کە من بەبێ چاکەت بێم بچووکترین نمونە بەڵام کەس ئەتوانێت تەداخول کا من چۆن بیرەکەمە ئەگەر بشم خەنە ناو زیندانێکی تاکە کەسی کەس ئەتوانێت تەداخول کا من چۆن بیرەکەمە ئایا خەڵک نییە لە کۆشکا ژیا و خۆی کوشتووە؟ بەڵام کاک ئاسۆ خەڵک ناتوانێت تەداخولی ئەو بکا کاک ئاسۆ چۆن بیرەکاتەوە باشە بەڵام خۆ ئەتوانن کاریگەریان لەسەر تۆ هەبێ کە چۆن بیرەکەیتەوە. بێگومان وایە ژینگەی دەوروبەر ئەتوانێت کاریگەری بۆ دروست کا، ستیمولی بۆ دروست کا، وروژاندنێکە بۆ دروست کا، بەڵام بڕیاری کۆتایی لای کێیە تا چەنێ ئەم شتە بەردەوام بێ؟ لای خۆتە. ئێستا من بە تۆ ئەڵێم ناشرینی، ئەوە من شتێکم وت، بەڵام تۆ یان وەریەگریت یا وەری ناگری. من ئەڵێم تۆ خراپترین کەسی. بەڵام لە هەندێک شتا هەر ئەبێ دوای کۆمەڵگە و دوای چەور دەوروبەرت کەوی، هەندێک شت لای ئێمە ئاساییە ڕەنگە لە وڵاتێکی تەنیشتمان ئاسایی نەبێت یان بە پێچاوانەوە شتێک لەوێ ئاسایی بێت ڕەنگە لێرە ئاسایی نەبێت ناچاری دوای کۆمەڵگاکەت بکەوی. ئەتوانی نمونەیەکم بەیتێ؟ نمونەیەکی بەرجەستە؟ بۆ نمونە چ شتێ کە پێویستەکا من دوای کۆمەڵگا بکەوم؟ ئێستا کۆمەڵێک شێوازی بەهای. هاوسەرگیری کردن لێرە لەگەڵ وڵاتێکی ئەوروپیا. ئێوە کێشە نیە خۆشم هەر بەو شێوازە هاوسەرگیرم کردوە سەیر کۆمەڵێک بەهای کۆمەڵایەتیمان هەیە لە ڕووی بەڵام کۆمەڵناسیەوە. ئەگەر تۆ بتەوێ وەکو ئەو شێوازەی ئێرە هاوسەرگیری نەکەیت ئێ. بە جۆرێک بیرکردنەوەت هەبێت حەز کەیت وەکو وڵاتێکی دەرەوە هاوسەرگیری بکەیت سەیر ئەمە ڕێگەت پێیرێت؟ سەیر کۆمەڵێ بەهای کۆمەڵایەتیمان هەیە لە ڕووی کۆمەڵناسیەوە وەکو ڕێزگرتن ئەمە شتێکی نێودەوڵەتیە خۆشەویستی وەکو بۆ نمونە ڕاستگۆیی کۆمەڵێ شت بۆ نمونە کەسێک بە مانگی هاوسەرگیری ئەکات من بە یەک ڕۆژی کەم کەس ڕەخنە و کەس با بڵێین ڕێگری و لێ ناکا ڕەنگە ڕەخنە هەبێ بڵێن تۆ چۆن بەم شێوازێکی بەڵام خۆ تۆ توانی ژیانەکە بکەی وانە بەس سەبارە بۆی کە تووڕە بوونەکەت کەس ناتوانێت وا لە تۆ بکات تووڕە بی بەڵێ. ئێستا بۆ نمونە خەڵک هەیە یەک جار سەیری چاوی بکە تێگا مەبەست لە چیە هەیە گەر سەیری چاوی بکەی تێناگا ئەبێ چی بکەی ئەبێ پێی بڵێی هەیە گەر پێشی بڵێی تێناگا ئەبێ هاوارێکی بەسەرا بکەی تۆ توانی شەڕیش بکەی بەس لە ناخی خۆتا تێک نەچی یعنی من قسەکەم لەسەر چییە ناو دەرەوە لە یەک جیا بکەرەوە هەر شتێ لە دەرەوە ڕوویە لە ناو خۆتا یەکسەر تێک مەچۆ. کەواتە ئاشتیەک دروست بکەین بەڵام یەکەم جار لە ناخی خۆمانا بێگومان. خۆمان لەگەڵ خۆمان ئاشت بینەوە سەدا نێوانمان سەد. لەگەڵ خۆمانا باش بێت خۆمانمان خۆش بێت ڕێز لە خۆمان بگرین دواتر کە ناوەوە ئاشتی بەرقەرار بوو ئەتوانین لە دەرەوەشا ئاشتی دروست بکەین گۆڕانکاری دروست بکەین. وە یەکەم هەنگاویش بۆ ئەمە گەڕانەوە بۆ خودی خۆتە نەک بەرامبەرەکەو بە بەرپرسیار بزانی خۆت بە بەرپرسیار بزانی. باش زۆر زۆر سپاس دەست بۆ خۆش بێت. بەڕێزت سپاس بۆ سپاس بۆ زانیاریەکانت ئێوەش. سپاس. کاک ئاسۆ گیان ئەم کەشە وای کردووە بەڕاستی جوان بێت بە قەولی کاک ئاسۆش وتی بیرکردنەوەکانی خۆشمان زۆر دەورە بینە کەسی وا هەیە ئەڵێ ئەی ئەم سەرمایە چی لێکەم ئەچمە دەرەوە ماڵی لێ پیس کردم چی ئەمانە هەنێ کەسیش هەیە ئەڵێ لە خوا فەزیا بێت دیمەنی جوانی دروست کردە بچینە دەرەوە دوو فۆتۆ بچرکێنین ئەوە وەکو من. ڕەوەندیش باسی ئەکرێ و ئەمڕۆ سۆشیال میدیا هەمووی پڕە بێت لە گۆرانی بەفر بارین و وێنەگرتن لە دەرەوە. ئەوەنی لە سۆشیال میدیای بەفرە بارێ لە ئەوزەم بە لە دەرەوە. سروشتی نابارێ.